بینەرانی ئازیزی کورسات و پرۆگرامی سێوی سەوز سڵاوتان لەبێ وارەتان باش بێت بەو هیوایم کە تەندروستی هەموو لایەکتان زۆر باش بێت ڕۆژێکی خۆشتان بەڕێ کردبێت و بە دوور بن لە نەخۆشی و بەو هیوایم کە لە ئێستەشا بینەری پرۆگرامی سێوی سەوز بن تاوەکو کۆمەڵێک زانیاری لەبارەی یەکێک لە گرفتە باوەکان پێشکەش بە ئازیز و خۆشەویست بکەین و لەگەڵ شێف عەلی شام ئێوارەیە کۆمەڵێک خواردنی بەتام و هەروەها بەسوودیش زیادەکەین بۆ سەر سفرە و خوانەکانتان. ئێستاش پێکەوە چین لای شێف عەلی بزانین خواردن بۆم ئێوارەیە چیمان بۆ ئامادەکا. شێف عەلی سڵاوت لێبێ ئەم کاتەت باش بێ. تۆ چۆنی تەندروستی و چۆنە؟ بژی زۆر سپاس مەمنون. یاخوا زۆر زۆر باش بی. جا پێمان بڵێ ئەمڕۆ چیمان بۆ ئامادەکەی؟ وەڵا ئەمڕۆ ئیشەڵا بەتەمای تاکۆی مریشک ئامادەکەین. ئەم هەموو بەهاراتە. ئەرەوەڵا. باشە. ئیتر ستاندارتەکەی خۆی بەکار نایەنین ئێمە جیاوازیمان تیا کردووە بۆی هەموو کەسێ بتوانێت لە ماڵەوە دروستی کە شەر نییە وەکو ستاندارتەکەی خۆی بە گرنگێت تام و چێژێکی خۆشی پێ بین. خۆی تاکۆ بە قیمە ئەکرێت و بە مریشکیش ئەکرێت وایە؟ جا ئەمڕۆ ئێمە بە شێوازی مریشک ئامادەکەین و پێشکەشی بینەرەکانمان یەکەین بزانین شێوازە تایبەتەکەی تۆ چۆنە شێف؟ خۆی خواردنەکە مەکسیکیە وەک ئاماژەت پێیا شێوازە کۆنەکەی قیمەیە سەرەتا بە قیمە دروست کراوە دواتر ئێمە هاتوین جیاوازی گۆڕانکاریمان تیا کردووە ئێستا من ئەمڕۆ ستایلی مریشکم هەڵبژاردووە لەگەڵ کۆمەڵێ بەهاراتە خۆی ئەوەی کە من ئاگادارم یەکێک لە تایبەتمەندیەکانی تاکۆ ئەوەیە بێ زۆر تون بێ وایە؟ تون بێ و بەهاراتی زۆر بێ و هەم ستایلی مەکسیکیش بەو جۆرەیە کە بەهارات زۆر بەکارهێنن. ئینجا پێمان بڵێت بەهاراتەکان چی و چین؟ بەهاراتەکان پاپریکای شیرینمان بەکارهێناوە ئەم جۆرەش بریتیە لە سەوزەوات وەکو بەهاراتە بەڵام کۆمەڵە سەوزەواتێکە بەکارهێنین ئاڵەتی ڕەش و خوێ کەمێک کاری. کاری بەڵێ باشە. کەمێک ئاڵەتە ڕەشەکەی زیاتر تێکەین بۆی تۆزە تونیەکەی زیاتر بێ. ئەوانەی بەردەمت ئەوەش بابەتی جیاوازترە. ئەمانە بابەتی شتێکی ترە. بابەتی شتێکی و پیاز بەکارهێنین و بە هەمان شێوە توانین سیرشی تێ بکەین. بەس من ئەمڕۆ سیرم بەکار نەهێناوە چونکە ئەم جۆرە بەهاراتە کۆمەڵە سەوزەیەکی تیا لەوانە سیرشی تیایە سیری زۆر پاودەر باشە. بۆیە من سیرم بەکار نەهێنا. کەواتە ئەگەر بینەرەکانمان چوونە مارکێتێک یان چوونە دەرەوە بیانەوێت ئەو شێوازە بکڕن ئەوە ناوی چییە ئەو هەر ئەتوانی بڵێی بەهاراتە؟ ئاڵەتە بەهاراتە تێکەڵەکە بەهاراتی تێکەڵە. تێکەڵەیەکە لە سەوزەوات. تێکەڵەی بەڵێ سەوزەوات بە زۆر هەمان باشە. شێوە زەنجەفیلیش بەکارئەهێنم من لە جیاتی سیرەکە پێشنیاری زەنجەفیلم کرد زەنجەفیل با شتەکە بەکارئەهێنی جیاوازتر بێ بەڵێ. زۆر باشە ئەو چۆن بەکارێنی لەگەڵیا؟ زەنجەفیلەکە کەمێ بەکارەهێنین زۆر نا. لە کاتی سوورکردنەوە ئەوە یان بۆ ناو لەفەکە؟ لەگەڵ مریشکەکەیە. لەگەڵ مریشکەکەیە. هەم بۆن ساردی مریشکەکەش ئەکوژێ هەم تام و چێژێکی خۆشیشی پێ ئەیە. جا تاکۆ لە کاتی ئامادەکردنیا بڵێین ئەو کاتی گۆشتەکە بێت یاخود قیمە بێ یاخود مریشک بێ هەر بابەتێک تر بێ کە ئێوە پێی ئامادە ئەکەن بێگومان ئەکرێت بە با من دەستی لێنێم شێف ئەگەر پیشانی بینەرەکانمانی بین. نانەکە؟ نانەکەیە ئەم نانە بچووکەیە خۆی. خۆی ئەتوانی هەوری بۆ ئامادەکەی و نانی تایبەتی تاکۆش هەیە ڕاستە. بەس من وەکو ئاسانکاریەک بۆ بینەرانیش ئێمە توانین لە بازاڕ نانی لوبنانی هەیە باشە. نانی لوبنانی ئەکڕین بەم شێوازە ئەیبڕیت کەمێک بیبرژێنە نانەکە بۆی ئەم ستایلە باشە. وەربگرێت تۆ ئەگەر ئەمەش نەکەی ئەتوانیت کەمێک زەیتی لێ بدەی و ڕاستە. بیکەیتە ناو فڕنەوە چەند خولەکێ لەناو فڕنا بێ دەقێکی لەم شێوازە وەرەگرێت کە ستایلی خۆیەتی بۆ شێوازە زۆر زۆر ستانداردەکەیە. خۆشتریشە. باشە ئینجا خۆی شێوازی با بڵێن ستانداردی تر کە ئامادە ئەکرێت پیازی سووری تێ ئەکرێت بەڵێ. لەگەڵ کەمێک تەماتە و کاهوو. بەڵێ. ئەمڕۆ بە هەمان شێوەیە من یان کاهوم بابەتی هەڵبژارد جیاوازتر؟ تەماتەم بەکار نەیەنا باشە. حەزم نەکرد تەماتەی تیا بێ و پیازی سپیشم پێشنیار پیازی کرد سپ زۆر باشە. خۆشترە بەلای کەواتە منەوە. ئەمە ستایلە جیاوازەکەی شێف عەلیە. بەڵێ. جا فەرموو با بزانین زۆر باشە. مریشکەکە چۆن لەتەکەی شێف؟ سەرەتا با لە پیازەکەوە دەست پێ بکەین. باشە. ئەمە بۆ سوورکردنەوەی بەڵێ. مریشکەکەیە وەنیە؟ بەڵێ. سەرەتا پیازەکەی کەمێک بۆ سوور ئەکەینەوانێ من بۆ ئامادەکردنی بۆ ناو تاکۆکە پیازی تێ ناکەم بە فرێشی پیازەکە یەکسەر تێ بکەین پیازەکە سوور ئەکەمەوانێ و هەرو کاتە پیازی تێکەم ئیتر پیازی تێ ناکەمەوە. کەواتە لەناو لەفەکە پیازی تێ ناکەی؟ نەخێر تێی ناکەم. زۆر باشە ئینجا بزانین کە شێوازی جنینەکە بێگومان فەرقەکات با بزانین شێوازی شێف عەلی چۆنە و شێوازێکی تاکۆی جیاوازیش ئەمڕۆ پێشکەش بە بینەرەکانمان یەکەین شێف باشی لە نانی ئەم خواردنەیە بڵێن زۆر لێت ناوەتەوە یاخود نا؟ وەڵا بۆ خۆم زۆر دروستی ئەکەم چونکە خۆم حەزم لە خواردنی مەکسیکی هەیە تایبەتە بۆ خۆم زۆر ئامادەیەکەم. زۆر باشە زەیتیش کەمێک بەکارێنین کەمێ زەیت بەکارەهێنین بەڵێ. زۆر چاکە. تا کەمێک ئەو زەیتە گەرمە بێت شەر نییە و پیازەکە بەکاربهێنم کەمێکی بەکارێنی. بەو بڕێک کە. مریشکەکە پێویستی پێیەتی ئینجا ئەمە بە وەک وەڵێن بە چاو قیاسی بکەین شێف یاخود بە چۆن بزانین ئەتوانیت پیازەکە ئەتوانی هەر چەنێکە بە چاو قیاسی کەیت کەوتۆتەوە سەر ڕێژەی ئەو مریشکەکە مریشکە یاخود یاخود ئەو قیمەی کە تۆ قیمەکە بەکاری هێنیت بۆی شتەکە زیاتریش نەبێت. زۆر باشە لە دوای سوورکردنەوەی پیازەکە پیازەکە پاشان چەندێک لەسەر ئاگرەکە بێ دواتر هەر ئەوەنە کەمێک سوور بێتەوە ئەو سەختیی نەمێنێ کەمێ نەرم بێت دواترینە سەر سنگی مریشکەکە. با بزانین ئەو چۆن سنگی مریشکەکە ئامادە بەم ئەکرێتەوە. شێوازە لە ناوەڕاستە کەمێ تەنکترەکەینەوانێ دواتر ئەمەشیان. زۆر باشە هەتا تەنک بێت وەبزانم تا تەنک بێ خۆشترە و باشتریشە و نییە زیاتر ئەنجام بە تامەکەی. ستایلی درێژ نایبڕین بەم شێوازە ئەیبڕین. باشە. دواتر وردتریەکەین بەم شێوازە. شێوازی ورد. شێوازی ورد بەڵێ وەکو زەڵاتەیەک. جنینی زەڵاتەیەک زۆر بەڵێ باشە. ئا بەو شێوازە وردیەکەین هەم زووتریش ئامادە ئەبێ هەم کە ئەیکەینە ناو زۆتریش نانەکەوە. تام ئەگرێ وەنیە شێف بەڵێ چونکە بە خۆی دڵنیاییەوە. کە لەفەکەش دروست ئەکەی عادەتەن لەفە وەکۆڵێن تۆزێک ئەبێت بەهارات و چزام هەنێک بابەت تر هەیە بۆ ناو لەفە گەر نەبێت تامی خۆش نابێ. جام خواردنەشە تا بەهاراتی زۆر بێ وەک ئاماژەشت پێیا لە سەرەتاوە خۆشترە. خۆشترە ڕاستە. زۆر باشە شێف ئینجا پێمان بڵێ ئەمڕۆ خواردن چی ترمان هەیە؟ خواردن ئەم تاکۆمان هەبوو کەرەستانە بابەتەکەی ترمان ئەم ئیشەڵا. کەرەستانە بۆ جوانی داوناون ناوەڵا یان بەکاریان ناوەڵا بەکاریانێنین. بەکاریانێنی باشە شیر ئەبینم بەڵێ. دارچین ئەبینم ئەمەیان ماستە؟ بەڵێ بزانم ماستە خۆ چی لە مێشکتایە ئەم شتانە باشە ئەبینی. بابزانم ئەیان ناسمەوە لەگەڵ نیشاستەیە ئەوەش نیشاستە هەستەکەم ڤانێلا بێ ڤانێلا وایە تەواوە دەم باشە پێکهاتانەم بۆ تێکەڵ کە بزانم چی دروست دەکەی. محەلەبی دروستەوێ محەلەبیەکی جیاواز بێگومان دروست دەکەین محەلەبی دروست بە دەبێ ئەنەناس بە ئەنەناس واتە شەکری تێ ناکەین پشت ئەبەستین بە شەکری میوەکە خۆی. زۆر باشە بۆ کەسانەی کە هەم شەکر بەکارنایەنن لە طبعا بەڵێ. ژەمەکانی ڕۆژانەیانە بەڵێ. ئەتوانن کە سوود لەم پێکهاتەیە وەرگرن زۆر باشە هەم دواتریش پێمان بڵێ چۆن ئامادەیەکەی تام و شێف. بۆنێکی جیاوازیشی هەیە ئەم جۆرە محەلەبیە زۆر شتێکی باشە. جیاوازە ناتوانم ئاماژەی بەمێ بڵێم بزەبت هیچ شوێنێکە بەڵام من فکرەکەیم وەرگرتووە. زۆر چاکە ئینجا چی ترمان هەیە ئەمڕۆ خواردن؟ مقەبیلاتێکی خۆش دروست دەکەین مقەبیلات لە هەنار هەم فەسڵی هەناریشە ڕاستە. خۆشە ئیتر لەم فەسڵەیا زیاتر هەنار زۆر زۆر بەکاربێنین سوودیشی چونکە زۆر زۆرە. ڤیتامین سیەکی باشی تیایە سوودێکی زۆری بۆ کەسانی شێرپەنجەیانە بە تایبەتی شێرپەنجەی پرۆستات و بۆ کۆئەندامی هەرس بە هەمان زۆر شێوە ڕاستە. و تامێکی تایبەتشی هەیە هەنار ئەمڕۆ ئێمە ئیشەڵا هینێکی خۆشی پێ دروست دەکەین مقەبیلاتێکی مقەبیلاتێکی خۆشی پێ تایبەتیش زۆر دروست باشە دەکەین. دواتر پێمان بڵێ شێوازی دروستکردنەکەی چۆنە؟ مقەبیلاتەکەش ماست بەکارئەهێنین لەگەڵ مایەنوزە و مایۆنیز. کەمێک بە حاڵ خوێش لەگەڵ تۆزێ نانایە تەواو. زۆر باشە دواتر پێکهاتەکانمان بە تەواوەتی پێ بڵێ ئێمەش تامێکین بزانین چی دروستە بێ وەک کۆڵن پێکهاتەکان چی لێ دروستەکرێ شێف بێگومان دواتر من یەمەوە لای تۆ زۆر باشە. و تا بەجێ تێڵم بزانین خواردنەکان ئەگا بە کوێ و دواتریش بێگومان لەگەڵ پزیشکی بەڕێزاینەوە تامی خواردنەکانەکەین. زۆر باشە باشە فەرموو. ئەم ئێوارەیە باس لە یەکێک لە گرفتە باوەکانەکەین بەڵێ. ئەویش بابەتی سەرئێشەیە واتە ژانە سەر لای خۆمان بەڵێ. و بزانین لە چ کاتێکا ئەم سەرئێشەیە ئاساییە و لە چ کاتێکا ئەبێ بە یەکێک لە گرفتە گەورەکان کە ئەویش شەقیقەیە. گفتوگۆی تەواوی ئەم بابەتە و کۆمەڵێک پرسیاری زۆر لە زۆر بەڕێز دکتۆر سەروەر جەمال کە بەڕێزیان پسپۆڕی نەخۆشیەکانی مێشک و دەمارن ئاڕاستە ئەکەین. دکتۆر گیان ئەگەر فەرموویتە لای من فەرموو. زۆر بەخێر بێی. سڵاوە لێبێ. زۆر بەخێر بێی دکتۆر گیان. سڵاوە لێبێ. تەندروستی و چۆنە؟ الحمدلله زۆر باش بی دکتۆر گیان. لەگەڵ خواردنی غەربیا بینە چۆنە باشی یان کوردی خۆمان حەز لێ باشی لەگەڵ ئەوانیشە؟ کوردی خۆمان چاکترە. دووبارە بەخێر بێی. بێگومان شێف ئەمڕۆ خواردنێکی تایبەت دروستەکە. ئینجا ئەمەوێ پرسیاری ئەوە بکەم دکتۆر سەرئێشە خۆی چییە؟ ئایا ئەگەر بۆ نموونە کەمێک ژانە سەرمان هەبوو ئیترە کرێ بڵێین ئێمە تەواو سەرئێشێکی بەردەواممان هەیە و بیکەین بە گرفت و بیکەین بە قەلەقیەک لە ژیانی خۆمانا جا حەزەکەم بزانم کە سەرئێشەکان چەند قۆناغیان هەیە واتە ئەم ژانە سەرەی ئێمە کە هەندێک جار هەیە کاتیە حەبێک ئەخۆین ئەمانە چۆنن قۆناغەکانی تاوەکو ئەگاتە قۆناغێک کە پێوترێ شەقیقە و مەترسیدارە؟ بەڵێ سەرئێشە خۆی هەستێکی ناسروشتییە لە سەری ئینسانە تر هەر شوێنێک لە سەر ئازاری دروست بوو ئازارەکە مومکنە بڵاو بێتەوە و بیکا بە سەرێشە، سەرێشەکە یەک لای سەر بگرێ یا هەموو سەر بگرێ بە پێی هۆکارەکەیە. و مەوزوعی سەرێشە ئایا کامیان گرنگە ئیهتیمامی پێ بەین کامیان کەم گرنگە ئایا کێ تووشێ بێ تووشی نابێ ئیشەکە لەوایە بەعزێ سەرێشە هەیە مەترسیدارە ئەبێ وریا بین لێی. بێگومان هەرچی شتێک لە سنووری خۆی دەرچوو، ئەگەر مایەوە و ئیزعاجی کەسەکەی کرد و ژیانی ڕۆژانەی تێکیا، حەتمەن لەو کاتە ئەبێ سەردانی پزیشک بکا و ئاماژەی پزیشک وەرگرێ بۆی بزانێ ئایا ئەمە مەترسییە و پشکنی ئەوێ یان نا. ڕاستە. هەموو کەسێک موعەڕەزە سەرێشەیەکی تۆ بێ، مەسەلەن سەرمایەکی ئەبێ، ئیشێکی زۆر ئەکا، تەشەنوج ئەبێ، خەبەرێکی ناخۆش ئەبیسێ، ماندووبوونێکە، پەتایەکە، ئەوانە هەمووی سەرئێشەی کورت خاینە و ئەڕوا، لەگەڵ چاکبوونی سەبەبەکەی نامێنێت. پێویست ناکا ئێمە زۆر خۆمان قەلەق بکەین بۆی، بەڵام ئەگەر ئەو سەرئێشەیە چەند جارێک دووبارە بوو و سەبەبەکەی دیاری کراو بوو، لەوانەیە بە دوورکەوتنەوە لە سەبەبەکە، هۆکارەکە بتوانین چارەسەری کەین بەبێ دکتۆریش. بەڵام ئەگەر سەرێشەی گەیشتە قۆناغێک کەوەها ئیزعاجمان بکە و بە دوورکەوتنە لە سەبەبەکە تەنها چارەسەر نەبێ و زۆر بمێنێتەوە، ئەو کاتە ئەبێ پەنا بەین بۆ چارەسەر و ڕێنمایی غەیری دەرمانیش لەلایەن پزیشکی تایبەتمەندی ئەو بوارە. سەرێشە هەموو سەرێشەیەک بێ گومان شەقیقە نییە، بەڵام شەقیقە لەوانەیە بڵۆم لەم وڵاتەی خۆمان و لە سەر زەوییە یەکێکە لە باوترین سەرێشەکان لە زۆر شوێن لە زۆر توێژینەوەکانی زانستی کە ئەکرێ سەرێشەیەکی تر هەیە هاوشانە لەگەڵێ پێش ئەویش پێ وترێ سەرێشەی فشار. سەرێشەی فشار کەسەکە بەهۆی فشاری دەروونی بەهۆی قەلەقی بەهۆی جدیەتی زۆر حرسی زۆر سەرێشەیەکی هەموو سەری ئەگرێ و شانومەی لەگەڵە تەشەنوجەکە جیاوازە لە شەقیقە شەقیقەکە نەخۆشیەکی تا حەدێک توانین بڵێین بۆماوەی زۆر دەورە بینێت تا یەعنی ئەو کەسانەی کە 90% خزمێک کەسێکی کیان ئەو حاڵەتەی هەیە و شێوازی سەرێشەکە جیاوازە نیشانەکانی ئەگەر مەجال بێ باسی بکەین چۆن جیا ئەکرێتەوە بەڵام پێشەوەی بڕۆنە باسی ئەو دوو جۆرە سەرێشەیە کە پێیان ئەوترێ primary headache ئەمانە سەرئێشەی سەرەتایین یانی خودی خۆیان نەخۆشین. هیچی کە نین، سەرئێشەکە خۆی نەخۆشییەکە، نیشانەی دیاریکراوی هەیە، کەواتە ئەکرێ بەو نیشانە سەرئێشەکە تەشخیسی ئەکەی، بەڵێ. باشە ئەکرێ سەرئێشەکە بۆ نمونە نیشانە بێت بۆ هەندێک گرفتی تر، هەندێک جاریش کەوا. هەیە سەرئێشەکە لەوانەیە خۆی گرفت بێ یانی. خۆی گرفتەکەیە و دەیان جۆری سەرئێشە جا هەیە با کە لێرە دەیان شتی جۆرەکە تریان لە بپرسم پاڵەوە نییە. ڕاستە. هەندێک کەس هەیە دکتۆر بۆ نمونە لێ پرسی ئەڵێ سەرمەیەشێ لێ پرسی ئەڵێ کوێیە ئەڵێ ناوچەوانمە هەندێک کەس هەیە ئەڵێ پشتی سەرمە هەندێک کەس هەیە ئەڵێ لایەکی سەرمە هەندێک ئەڵێ بەس بەشی پشتەوەی بەینی مل و سەرم ئەیەشێت ئەمانە هەر یەکەیان شێوازێکی سەرێشەی جیاوازن و هۆکارەکانیان جیاوازە یاخود ئەمەیان هەمووی هەر کەسە و بڵێین لەوانەیە بەهۆی گرفتێکەوە ئەم شوێنەی بیەشێت یانی بگەڕێتەوە سەر بونیەتی کەسەکە و لاشەی کەسەکە. بێگومان. بەعزێک جۆر هەیە لە سەرێشە ئەوانەی وا خودی خۆیان نەخۆشن primary headache ەکانی پێ دەڵێن سەرێشە سەرەتایەکان وا هۆکاری تێن لەوانەیە چەند شوێنێکی سەری کەسەکە ئازار بکە و بیگۆڕێ وەکو شەقیقە بەڵام ئەو سەرێشانەی کەوەها گرنگە کە ئیهتیمامی پێ بەین و لێی بترسین ئەو سەرێشەیە وا هەموو سەر ئەگرێتەوە خەفیفە زۆر ئیزعاجی کەسەکە ناکا بەیانان کە هەڵەسێ لە خەو سەری ئێشێ بە سەرێشەکەوە هەڵەسێ شەرت نیە زۆریش بێ بەس سەرە یان دوای خەوتن بە سەعات و نیە دوو سەعات خەبەری ئەکاتەوە و سەرێشەکە لە سەرەتای ڕۆژە زۆرە وردە وردە لەگەڵ تێپەڕبوونی کاتە بۆ دوای نیوەڕۆ نامێنێ دوای شەوان کە پاڵ کەوت زۆرە بێ و ئەگەر شتێکی قورسی هەڵگرت سەری لێیە لەناکاو هەستایە سەرپێ بەرچاوی ڕەشە بێ بۆ چەند چرکەیەک بەرچاوی ڕەشە بێ لە چاوێکی جاران نادر ئەمە سەرئێشەی بەرزبوونی فشاری ناو مێشکە ئەوە خەتەرە جار وایە بەرزبوونی فشاری ناو مێشکە خودی خۆی بەس ئەو نەخۆ وەکو چۆن نەخۆشیەک و چۆن زەختی ئینسان زەختی باڵی فشاری خوێن هەیە فشاری مێشکیش هەیە جار وایە ئەوە بەهۆی هۆکارێکی ترەوەیە وەکو وەرەم گرێیەک لە ناو سەری ئینسانەکە بێ لەوانەیە ئەو جۆرە سەرێشەی بۆ بکا. خوێن بەربوونێک لە ناو سەری بێ خوێن بەربوون لە ناکاوە ئەوە جەڵتەیە. جارێ جەڵتەکە خوێن بەربوون نیە هەر خوێن مەیینە و خوێن بۆ دەمارێکی سەری ناچێ بەڵام ئەوە لەگەڵیا لەوانەیە لایەکی لەشی مرۆڤەکەش لە ئیش بوەستێ بەڵام یەکێک لە نیشانەکانی سەرێشەیە. لەوانەیە نیشانەی نەخۆشییەک بێ وەکو پەتایەک بۆ نموونە وەکو تای ماڵتا. بە باوە لێرە لەوانەیە کەمە کەمە نەخۆشەکە لاواز بکا حەرارەیەک کەم ئارەقێک کەم یان نەخۆشی سیل لەوانەیە ئەو نیشانەیە بێ وردە وردە ئەیکا بە سەرێشە نیشانەی جەستەییە لەوانەیە تووش زەعیف بێتەوە لاواز بێ ئیشتیای کەم بێتەوە بەڵام سەرێشەکە ئەبێتە سفەتێکی غاڵب تیایا بەهۆی بەرزبوونی فشاری ناو سەریەوە ئەو کاتە ئەو نیشانانەمان ئەیات یانی کەواتە ئەگە ئەو حاڵەتانە لە خەو خەبەرمانی کردەوە هەموو سەرمان بوو زۆر بەقوەت نەبوو پاراسۆڵێکمان خوارد باش بووین تا هەشت سەعات ئیشەکا پاراسۆڵەکە شەش سەعات ئیشەکا ئەو مودەیە ئازارە نیە مەفعولی حەبەکە تەواو بوو یەکسەر دەستی پێ ئەکاتەوە حەبی دووەم ئەوانەوە نیشانەی سەرێشەی خراپە شەرت نیە سەرێشەی خراپ زۆر زۆر بەقوەت بێ سە بۆ نموونە یەکێک لە سەرێشە سەرەتایەکان ئەوانەی وا سەبەبی دەرەکی نیە خودی خۆی سەرێشەیە سەرێشەی هێشووی ئەوە ناوبەناو چەند مانگێ جارێ نەخۆشەکە ئێشجانی بە تەواوی لێ تاڵەکە لە پڕ سەرێشەیەکی زۆر زۆر بەقوەت ئیدارەی لێ نامێنێ ئۆقرەی لێ ئەبڕێ یەت و ئەڕوا ئۆقرەی لێ ئەبڕێت چاوی سوورە بێتەوە لەگەڵ لەوانەیە لووتی ئاو بکە یەک لای سەری ئەیگرێ سەتا نەوەتی جارەکان بەس یەک لای سەرە و لە سێ سەعات زیاتریش نامێنێتەوە شەقیقە لە سێ سەعات زۆرترە بە عام چوار سەعات زۆرترە بەڵام چەند جارێ بەسەر یەکەوە لێیە لەوانەیە لە ڕۆژێک دوو جار لێی بە یا چەند ڕۆژێک بەسەر یەکەوە لێیە دوای ئەو فەترێ تەواو بوو ئیتر ئیسراحەت دەکات چەند مانگێ بۆی نایەتەوە کەواتە وەکو چۆن هێشوویەکی ترێ مەجموعەکە دانەی پێوە ئەو سەرێشەش وایە بەس خۆشبەختانە ئەو زۆر کەمە کەواتە ئەگەر سەرێشە زۆر بەقوەت بوو نیشانەی ئەوە نییە کە زۆر خراپە بەڵام لە بەعزێ جاریش وایە سەرێشی بەقوەت زۆر خەتەرە مەسەلەن نەزیفی مێشک وەکو باسمان کرد جۆرێک خوێنبەربوونی ناو مێشک پێ ئەوترێ خوێنبەربوونی ژێر دایکی جاڵجاڵۆکەی ینی تحت الأم العنكبوتية subarachnoid hemorrhage ئینگلیزیەکەی ئەوە لە کتوپڕ نەخۆشەکە سەرێشەیەکی بچووک بێت لە ژیانێ سەرێشەی وای نەبینیوە ئیتر لە ناکاوە بۆیەت ممکنە لە کاتی هەڵگرتنی شتێکی قورسە یەک بۆرێکی بچکۆلە ناو مێشکی ئەتەقێ بڵاو ئەبێتەوە ناچێتە ناو مێشکی لە کاژەکانی دەوروبەری مێشکی کۆ ئەبێتەوە، مێشکی ئەوروژێنێ بۆرەکانی خوێن، سەرئێشەیەکی قورسی بۆ دروست ملیشی ڕەق ئەبێ. بەڵام ئەمە نیشانەکانی تری نیە وەکو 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 تنسیل و حمە ماڵتا و شتەکە ئەوە لە پێشا کە ئەمە نیشانەی تریە جەستەیی ئارەقی هەیە تا یان مەسەن التهابی سەحایە ئارەقی هەیە تای هەیە نەخۆشە دوایی لەپڕ سەرئێشەکە وردە وردە زیا ئەکا زۆر بەقوەتە بێ. ئەمە فکرمان بۆ ئەبا بۆ پەتا، بەڵام ئەمەی تر کە باسی ئەکەین خوێن بەربوونی ژێر جاڵجاڵەکەی لە ناکاوەیە. کەواتە ئەگەر سەرێشەمان نەبوو لە ناکاو تووشمان بوو ئەبێ بە زووترین کات بڕۆین بۆ خەستخانە. ئەگەر ناساخیش نەبووین. ئەبێ پزیشکمان بینێ و پشکنینی سیتی سکان بکات. سەتا لەوانەیە بڵێم 95 ی حاڵەتەکان یەکسەر بە سیتی سکانەکە خوێنەکە ئەبینی و داخڵ ئەکرێت چەند ڕۆژێک لە خەستخانە و چارەسەر بۆ وەرەگری و نجاتی ئەبێ. بەس ئەو جۆرە سەرێشە زۆر خەتەرە یانی ئەگەر خۆشبەختانە کەمە یانی بڵێن هەشت کەس کە تووشی سەرێشەی زۆر قورس ببن یەکێکیان ئەو جۆرەی هەیە زۆر باشە حەوتیان جۆرەکانی ترە کە ئاسانترە. باشە کەوایە دکتۆر کۆمەڵێک بابەت باس کرد کە زۆر گرنگ بوون ئێمە ئاگاداری بین بەس پێم خۆشە زۆر بە سادەیی پێمان بڵێی کە لە چ حاڵەتێکا ئێمە بترسین و خێرا سەردانی پزیشک بکەین و لە چ حاڵەتێکیشا ئێمە ئەگەر ژانەسەرێکیشمان بۆ هات ئاسایی وەریگرین و نەیکەین بە کێشەیەکی زۆر گەورە و دڵەڕاوکێمان تووش ئەگەر ببێ. ژانەکەمان نیشانەی ئەو دوو سەر جۆرە سەرێشەی کە باسمان سەرێشەی فشار و شەقیقە ئەوە یەک تۆز باسی بکەین بۆ بینەران لێی بزانن و ترسیان نەبێ کە ئەو جۆرەیان بێ سەرێشەی ترسناک ئەوەیە کە یەکەم جار بێ پێشووتر نەمان بووبێ یان سەرێشەیە کە چەند ساڵێکە ڕاهاتووین لەگەل لە پڕ شێوەکەی ئەگۆڕێ شێوازی سەرێشەکە ئەو سەرێشەی نییە وا پێشتر ڕاهاتووین لەگەڵیان یان حوجەتی ئازارەکە ئەو حوجەتە نییە یان نیشانەی تری جەستەیی پەیا بێ مەسەلەن لەرزیەکە تایەکە ئارەقێکە ڕژانەوەیەکە ڕژانەوە لەگەڵ شەقیقەیە ئێڵنج بەڵام ئەو ڕژانەوە نییە وا پێشتر بووە لە پڕ لە ناکاوی ڕژانەوە و ئارەق و تا ئەوانە لەن پێمان بڵێ سەحایایە کەواتە گۆڕینی شێوازی ئازارەکە موهیمە یان گۆڕانکاریەکی جەستەیی بڵێن وەکو جێگەیی فۆکەڵ مەسەن قاچێکت لەگەڵا وەستا لایەکی جسمت سڕ بوو مەسەن دەست و قاچێکت قورس بوو یا چایەکت تیل بوو لەناکاوە یان شت لەبەرچاو بوو بە دوو ئەوانە نیشانەی ئەوەی بەربوونی بەرکەوتنی دەمارێکی مێشکە لەگەڵ سەرێشەکە ئەو کاتە بێ خەمی بخۆین بەڵام سەرێشێکی باو بێ کە ڕاهاتوونە چەند ساڵەوە ئەو ئەوە زۆر ترسی نییە. بەڵام ئەو ژیانمان لێ تێک با ئەبێ چارەسەری بۆرین بۆ ژیانێکی خۆشتر بەرینە سەر و لە ئیش و کار و فەرمان و دەوام و شتی وا دوا نەکەوین و. زۆر باشە دکتۆر سەروەر یەک بابەتی تر پرسیارە لەلای خۆم حەزەکەم بیزانم هەر بۆ زانیاری خۆم و لەوانەیە بینەرانیش حەزکەن بزانن بۆچی لە هەندێک لە ئەو گرفتانەی کە ئێمە توشمانە بێت یانی توشی سەرئێشە بین بۆ توشی ئازاری دەست نابین بۆ توشی ئازاری قاچ نابین بۆ یەکسەر لە مێشکەوە ئیعازەمان ئەیاتێ بۆ سەرمان یەکسەر ئەو ئیعازەمان ئەیاتێ. ئەمە پێویستی بە زانین چۆن تەفاعولی بەینی دەروون لەگەڵ جەستەیە. لەگەڵ جەستە. یانی ئینسان مەشهورە بەوەی کەوەها وما سمی الانسان الا لانسیە قسەی شاعیرانە ئینسان لەبەر ئەوەی ئونس و مەوەدە و emotion ی تیایە تۆ کە شتێکی ناخۆش ڕوو ئەیا تەفاعولێکی دەروونی دروست ئەبێ ئەو تەفاعولانە چی ئەیکا هۆرمۆنات ئەیکا ڕاستە. ئەو هۆرمۆناتە تەئسیر لە بۆریەکانی خوێنمان ئەکا لەوەی کە گرژبوون دروست ئەکا دوای گرژبوونەکە کرانەوە دروست ئەبێ ئیتر کە کرانەوە دروست بوو فشاری ناو مێشکمان ئەگۆڕێ بۆ کاتێکی مۆقەت سەرئێشەکەمان بۆ دروست ئەکا یان وامان لێ ئەکات خوێن تۆزێک کەمتر بۆ مێشکمان ئەچێ لەو کاتە توشی تەشەنوج ئەبین ئازاری پشتی سەر ئەبین ئازاری شان و ملمان ئەبێت ئەمە بەهۆی تەفاعولی مێشک لەگەڵ دەروونە و مێشکیش خۆی سەر مێشکی تایە و لە مێشکیشەوە دەمارەکان دەرەچێت ڕاستە. مێشک خۆی هەموو emotion ەکان لە مێشکەوە دەرەچێت تەفاعولاتەکان. و مێشک پەیوەندی بە هەموو ئەندامەکانی لەشەوە هەیە. من هەر ئەمڕۆ نەخۆشێکیان هێنا بۆ لام، سۆزی دەروونی و تەفاعولی دەروونی و خەبەری ناخۆش، ناهەمواری ژیان وای لێکرد نەک سەری، هەموو گیانی ئەجوڵا، حەرەکەیەکی لەناکاو بۆ ملی ئەکرد بەم لا بەولا، دەستێکی ئەجوڵاند، قاچێکی ئەجوڵاند، حەرەکاتێکی هیستیری دەروونی. و کەسوکاری تەواو تێگیا بوو. یانی کەواتە لێکدانەوەی بڵێن مێشک بۆ تەفاعولەکان لە کەسێک و بۆ کەس فەرقە. ئەگەر ئەگۆڕێت کەسێکە ڕاستە. زۆر ژیر بێ عەقڵ بەکار بێنێ بۆ حەلی مەسەلەکە تووشی سەرێشە نابێ. بەڵام ئەگەر سۆزی تێکەڵ کرد لەگەڵیا دەروون و مادەکە تێکەڵ بوو ڕژێنی هۆرمۆنی ئەگۆڕێت ئەو کاتە ئیتر کەسەکە بە سەرێشە لە هەمووی نزیکتر لەبەر لە مێشک خۆیەوە دەرەچێ کەواتە لەوانەیە تەفاعولی جەستەییش هەبێ حەتا وێت بڵێن بە شەلەل شەلەلی دەروونی. ڕاستە کەواتە گەر بڵێن ئەو کەسانەی کە کاریان زۆرە مەسولیەتیان زۆرە بەڵام سۆزی دەروونی بەکار ناهێنن بەڵکو تەنها مێشکیان بەکارێنن ئەوانە تووشی سەرئێشە نابن بەڵام ئەگەر هاتوو سۆزی دەروونیان بەکارهێنا دکتۆر لەم کاتەیا تووشی لەوە تووشی ژانە ئەبێ. سەرە بن. خۆی بەبێ سۆز ئینسانیش نازێ بەڵام ئینسان بەبێ سۆز بەبێ دەروون عاتفە ناژی. ئینسانی موستەقیم ئەوەیە بەڵام ئینسانێک کە هیچ شتێکی نەبوو ئەوە وەکو بڵێن کلاسیکی زۆر ئەبێ بەڵام ئەبێ بە تەوازون بێ ئیشەکە نەیەڵین عاتیفە زاڵ بێ بەسەر ژیریە کە عاتیفە زاڵ بوو تەدبیری ئومورەکانمان تێکەین لە خۆمان. زۆر باشە با بپرسم سەرەشە لە مناڵانا وەکو گەورەیە یاخود ئەوان هۆکاری جیاوازتریان هەیە؟ هەموو تەمەنێک هۆکاری خۆی جیاوازە بەڵام سەرێشە لە هەموو تەمەنێک هەیە هەیە یانی هەر لەم هەفتەیە مناڵێکیان بۆ هێنام یەک مانگی مابوو بۆ دوو ساڵ سەرێشەیەکی هەبوو ڕێک شەقیقە بوو کە عادەتەن لە تەمەنی گەورەیە بین ئەوە بچووکترین مناڵ بوو لە تەمەنمە بیبینم ساڵێک و یانزە مانگ بوو یا دوانزە مانگ بوو بەڵام هەموو نیشانەکانی typical ی تیا بوو ڕێک مناڵەکە بە زۆر عاقڵ بوو زۆر ژیر بوو ینی تەفاعل خۆی دایکی بان کرد سرم بۆ بشێلە ئەکەوت تووشی ئەڵنجە بوو جارجار لەگەڵی ئەڕژایەوە یەک لای سەری بوو ئیشارەتێک کرد بۆ ئازارەکە هەموو نمونەکان بەڵام لەبەر لەو تەمەنە زۆر ترسی وەرەممانە بەعزە جار وەرەم هەیە لە مێشکۆڵە ینی pilocytic astrocytoma جۆرێک لە وەرەمە خەبیسەکان مێشکێ بەدەم دەرەجەیە کە زۆر ترسناک بە عەمەلیات چاکە بێ لەو تەمەنایە بۆیە ئەبێ پشکنینی MRI ی بۆ بکەی MRI ەکەی زۆر پاک بوو تر چارەسەرم بۆ دا هیمێ دەکەم لە جاری دووەمە چاک بێتەوە بەڵام لە هەموو تەمەنێکە بەپی نەخۆشەکەی خۆی مەسەن تەمەنی گەورە مەسەن 65 ساڵ بەرو زۆر ئەبێ دایمەن کە سەرێشەیەکی لەناکاو تازە دروست بوو بۆ کەسەکە فکر بکەین لە جەڵتە ڕاستە لە مناڵێکی هەرزەکارە بێ پێ ساڵ و شە ساڵ ئانەوە مەسەن لەو زەتەی نییە و التهابی گوێ گوێی تاقیوە و سەرێشێکی تازەی بۆ دروست بەتابەی تای لەگەڵا بۆ فکر دەکەینەوە لە سەحایە بەڵام لە کچێکی چواردە پانزە ساڵان تا 20 ساڵان سەرێشەیەکی لێیا و میزاجی تێگیا بوو لایەکی سەری بوو جارجار ئەیگۆڕی بۆ ئەو لاکەی تر و ئێڵنجی هەبوو جارجار ئەبوو بە ڕژانەوە ئەو فکرەکەینەوە لە شەقیقە لەو تەمەنە لە پێنج ئافرەتە یەک ئافرەت شەقیقەی هەیە. بەڵام هی وا هەیە زۆر نییە نایە بۆ دکتۆر تەحەمولی ئەکەم مانگێ جارێکە دوو مانگ جارێکە کەمە هی وایە دووبارە زۆرە بێتەوە ناچارە بە بێت بۆ دکتۆر بەڵام ئەگەر پرسیار بکەی لە دەوروبەر بگەڕێ بەناو شارعە ئەگەر 20 ئافرەت وەرگری لەو 20 ئافرەتە چواریان شەقیقەیان هەیە بەپێی مەعیارە نێودەوڵەتیەکان. زۆر باشە بێگومان پرسیاری ترم زۆرە بەڵام ئێستا لەگەڵ بینەرانمانە ناوبڕێک وەرەگرین و دواتر بەردەوام بین فەرموون. ئازیزانی ئێمە دووبارە سڵاوتان لەبێت لەگەڵ دکتۆر سەروەر هاتوین بۆ لای شەفالی بزانین خواردنەکانی بە کوێ گەیشتوە شێف ماندوو نەبی دکتۆر دووبارە سڵاوە لێبە خواردنەکان چۆن ئەبینی خواردنەکانمان بەرەو کۆتایی ڕۆ بەرەو کۆتایی ڕۆ شیرینەکانمان ئامادەیە دەست خۆش بە هەمان شێوە مقەبیلاتەکەش مقەبیلاتەکەش ئامادەیە ئێستا بەس پێچانەوەی تا کۆکە ماوە ئەویش حەزم کرد پیشانی بینەرانی بەم بە چ ستایڵێک من دەست خۆش ئامادەیەکەم دەست خۆش زۆر باشە سەرەتا تاوەکە کەمێک گەرم ئەکەین کەمێک زەیتی زەیتونی تێ ئەکەین باشە دواتر نانەکە کە نانەکە بەم شێوازە ئێمە ئامادەمان کردووە بەم شێوازە سنگی مریشکەکەی تێ ئەکەین توانی هەر جۆرە سۆسێک کە خۆت حەزت لێوێ بەکاری بهێنیت و تێکەی دواتر بەم شێوازە کەمێ لە کاهوو دواتر لە ناو تاوەکە دانێ دواتر بەڵێ بەم زۆر شێوازە چاک ئەیپەستێوی و سووریەکەینەوە زۆر چاکە دەست خۆش. دکتۆر خواردن چ پەیوەندیەکی بەسەر سەرئێشە و بەسەر شەقیقەوە هەیە؟ وەڵا خواردن پەیوەندیەکی دوو سەری دوو جەمسەری دوو هەیە. جەمسەری بەڵێ باشە. هەندێ خواردن لە بە هۆکار دائەنرێ کە خودی خواردنەکە سەبەب نییە بۆ شەقیقەکە. باشە. وەکو وتمان شەقیقە لە هەموو سەرئێشەکان ڕاستە. مەشهوورترە زۆرتری ئەو عیلاقەی بە خواردن جۆرەکانی کە هیچ عیلاقەیان نییە تەقریبەن هیچ عیلاقەیان نییە بەعزێکی تری نەبێ لە نادرەکان ئەوش مەجال نییە باسیان کەین بەس شەقیقە مەجموعەی خواردن هەیە ئەیوروژێنێ خۆی هەیەتی کەسەکە ئەو خواردنەی خوارد ئەو ڕۆژە سەرئێشەکەی لەوانەیە بۆ بێ ئەگەر ئەندازەیەکی خواردبێ بگاتە ئەو ئەندازەی کەوا تەئسیر لە مێشکی بکا. هەندێک لەو خواردنانە بۆ چوار خواردنی بینەرەکانمان بڵێین؟ ڕەئیسیمان هەیە کە باشە. مەشهوورە و لە زوربەی سەرچاوە زانستییەکان و توێژینەوەکان لەسەری کراوە و غەیری ئەو چوارەش مەجموعەی دیکە هەیە لیستەیەکی دوور و درێژە. زۆر باشە. چۆکۆلێت، عینەستەلە، تا ئەسڵتر بێ و پوخت بێ و پاک بێ زۆرتر شەقیقە ئەکا. ئەوەی تەزویرە و زیاتر بەزەڕەنگە ژانە ئەوانە زۆر سەرتان تووشە نایکا. بێ واتە. نەستەلە ئەوە ئەوە سەبەبێکە و پەنیری شێدەر پەنیری زەرد باو بڵێن لە کوردەواری ئەتوانین بڵێن پەنیری مەشکە شێدەرە پەنیری سپی ئەو مشکلەی نییە لەوانەیە وا لە بازاڕە زۆرە گرافت سەقەڕ یا ئەوانەی وا لە لە شاکیلی ئەوانە دروستەکرێ باشە مادەکەی تایە بە عام لەسەری ئەنووسن شەریکان ینی پابەندن بۆی بنووسن پەنیری شێدەر یا جوبنەت شێدەر شێدەر چیز ئەو کەسەی شەقیقەیە با بیخوێنێتەوە ئەو جۆرە نەخوا. باشە چیتر؟ ئەویش ڕای زانستەکان دوو شتی جیاوازی هەیە لەسەری ئەخیرە باسی ئەکەین. باشە. و غەیری ئەوەش هین مۆز مۆز یەکێکە لەو خواردنانەی کەوەها شەقیقە ئەوروژێنێت و زۆر بۆی ئەیەنێت ینی ممکنە کە ئەو ڕۆژی کە مۆزەکەی خوارد تووشی بێت کەسەکە. و ئیتر ئەم سێنە ڕەئیسیە غەیری ئەوانەش مەجموعەیەکی تر هەیە کەسۆک بۆ کەسێک بۆ نمونە چەرەزات چەرەزات لەوانەیە تۆ بە عامی خۆی هەستی پێ نەکەی بەڵام ئەگەر تەجروبەی بکەی مراقبەی خۆت بکەی بزان ئەو ڕۆژانەوە سەرەشێت لە کام جۆرت خواردووە لەوانەیە بیدۆزیتەوە بۆ نمونە کەسێ بە بایم تووشێ بێ گوێز زۆر بە دەگمەن ئەیکا بەس چەنانە خۆش هاتوو بۆ نم توێ بێ گوێز تووشمە بێ بندق زۆر کەمتر ئەیکا بەڵام چەرەزات وەکو پۆلێنێک کراوە لە زمنیانە بە تایبەتی بایەمەکە لە هەمووی مەشهورترە خواردن میوە ترشەکان وەکو لیمۆ وەکو سندی زۆر زۆر مەشهورەوە ئەوانش سندی ژانە سەر زیانەکەن هینی ئەکات سندیش یەکێک لەوانەیە ئەوروژێنێ و خوارد شیرەمەنیەکان شیرەمەنیەکان بە تایبەتی قەیماخ یەکێکە لەوانەیە کەەوە زۆر پوختی مادەکانی تا تووشی ئەکا بازیە بە ماست بە تایبەتی ئەگە ترش پێ ماستەکە پەنیرەکەەوە باسمان کرد لە زمانی ئەوانەیە ئیتر لە کەسێک و بۆ کەسێک اینجا پێچەوانەکەیمان پێ بڵێ ئەو کەسانی کە ژانە سەریانێ چی بخۆن باشە بە تایبەتوانەی کە شەقیقەیان هەیە خواردنی ئەوانەش وەکوتمان پێش ئەوەی باسی ئەوانە بکەین ڕای زاناکان موختەلیفە. توێژینەوە کراوە ئەڵێ ئەگەر کەسەکان زۆر قەدەغەی لیان بکەین و دوورکەون لەو خواردنانە وەکو جسمیان داوای ئەکا وەکو حەساسیان زیاکە بۆی دوای کە خواردێن یەکسەر لێیان هەیە لەبەر باشترین شت ئەوەیە وەکو وەکو بڵێن hyposensitize یان حەساسیان کەم کەیتەوە مەسەن ئەو کەسێک کە ئەزانێت بە مۆز تووشی ئەبێ با بیکە بە عادەت هەموو ڕۆژێ ئەڵلقەیەکی بچووک بخوا بۆ ماوەی مانگێ دوای ئەڵلقەکە تۆزە گەورە کاتەوە بە مرور زەمەن وای لێت مۆزەکەش ئەخوا و بۆشی نایە مەسەلەن قەیماغەکە پەنیرەکە نەکە وەکو حەساسی خۆی کەم ئەکاتەوە وای لێ کات کەوا کەمە کەمە جسمی ڕابێ لەگەڵێ و بیشی خوات و تووشی نەبێتەوە. زۆر باشە دەست خۆش جا پێمان بڵێ دکتۆر life style کردن واتە ژیان کردن لە کەسێک و بۆ کەسێکی تر بێگومان جیاوازە لەوانەیە گەر زۆرینەمان هەمان کاریشمان هەبێت بەڵام ژیان کردنمان لە دەرەوەی کارەکانمان جیاوازە بیرکردنەوەکانمان جیاوازە ئەمە تا چەند کاریگەری لەسەر توشبوونی ئێمە هەیە بە سەرئێشە یاخود بە شەقیقە؟ دیارە سەرئێشە مەرحەلەی قۆناغی یەکەمە و شەقیقە قۆناغی کۆتاییە و هەردووکیش هەر ئازارەکەی ناخۆشە. زۆر زۆر دەوری هەیە. دەوری هەیە. life style بۆ نەک شەقیقە بۆ چەندها نەخۆشی حەتا ئەو سەری کە تووشی یانی پیرێکی 65 ساڵە باسات کە ئەلزایمەرە خواردن و life style زۆر دەورەیە کە نێڵێ تووشمان بێ چجا لە شەقیقە کە شتێکی زۆر زۆر علاقەی هەیە بە ژیانی ڕۆژانە و فشار و زەختی دەرونی و ئەوانە یەکەم شت باسی خواردنەکە بکەین ژەمی خواردنەکانە بێت تێک نین لە خۆپاراستن لە نەوعی خواردن و لە پاراستن بڵێن کامە باشە و کامە خراپە مویم ئەوە ژەمی خواردنەکانمان سێ ژەمی مامناوەند بخۆین بە گوێرە حتا گەر ڕجیمی بۆ دانای دکتۆرەکە خۆت دابەزێنی تۆ نابێ خواردن بوەستێنی تۆ شەقیقەت هەبێ ئەبێ هەر سێ ژەم خواردنەکە بەو ئەندازەی کەەوە بۆ جسمە مناسبە و چەند کالۆریت پێویستە دابەشی بکە بۆ کە ژەمێکت تەرک کرد ممکنە لەو ژەمە کە تەرکێک کردەوە تۆزێ شەکرت دائەبەزێت تۆزێ وزە کەمتر بۆ مێشکت ئەڕوا لەو کاتە شەقیقەکەت بۆیەت. ئەو بێگومان ڕەچاوی خواردنە خراپەکان بکەین تیانە نەبێت life style ێکی تر خەو خەو زۆر زۆر مهمە ینی ئینسانی تەندروست پێویستی بەوەیە کە لە حەو سەعات بۆ نۆ سەعات بخەوێت لە نۆ زیاتر لەوانەیە شەقیقەکەمان بۆ بێنێ لە حەوت کەمتر بێ لەوانەیە بیر و ژێنێ بۆمان بێ بەڵام ئەمە باسی سەتا نەوەت و پێنجی خەڵکەکەی سەتا پێنجی خەڵک ئەوانە جیاوازن ئەوانە نابنە قیاس مەسەلەن زەلامی وا هەیە زۆر زۆر زیرەکە و نووسەرە و بەتوانایە و چوار سەعاتی شەخی ئەوە شازە ئەوە لە سەتا پێنجەکان وا لە دەرەوەی قاعدەن ئەوانە ناکەین بە قیاس بەڵام لە کابرا ئەڵێ من شەوی امتحان چوار سەعات دەخەوم من باشین دەر ئەوە شازە ئەو شتە سترێس و بەعزێک هۆرمۆنات لەو کاتە ئەخەیتە ئیش و دواتر هینە بیر ئەوە وەزعێکی تایبەت ڕاستە. بەڵام خەوی تەندروست ئەوەیە زیاد بخەویت و شتەکە کەمیش بخەویت و شتەکە هەروە بۆ پاراستنی وزە و تواناکانی مێشکیش جگە لە توش نەبوون بە سەرێشەکە خەوەکە زۆر زۆر دەوری هەیە و خەوەکەش محالە بکەین زوربەی هەرە زۆری لە شەو ئەگە ناشاین بۆ ئیش و کار و بۆی ئەمتیحان و بۆی شتێکەوە کە خەوی شەوەکە حوتەکەمانە پێ ساعت با دو ساعت لە ڕۆژ خەرەبوو بکەین شەش خەوتین دوو بن فینۆمینایەکی تازە هەیە ینی لە توێژینەوە تازەکانە باسەکرێت کە ئەڵێ قەرزاری خەو ئەنی ئەڵێ خەو ئەگەر ڕۆژێک حوتەکەت تەواو نەکرد بەسەن ئەو کەسێک کە life style لەگەڵ حوتاڕوە ئەوەی کە بۆ هەشتا ڕۆ هەشتەکە کە دوو سەعات کورتیەنە ئەوە زەرەرێکی بۆ دواتر هەیە ڕۆژی دوم ئەگەر کۆ بێتەوە کەم بخەوی زووتر پیرەبی زووتر زەختەبی زووتر تووشی ئەلزایمەر ینی قەرزاری خەوەکە خراپە و ئاو خواردن ئەوەمان لەبیر نەچێت ئاو خواردن ڕۆژانە خۆی شەقیقە هەشت پەرداخ ئاو با بخۆتەوە یعنی بەلای کەمەوە شەش پەرداخ سێ لتر ئاو تەواوکە حتا بەعزێ نەخۆشی مەسەن دووگیانە شیرە یا دەرمانی گونجاوی بۆ نییە تەنها بە ئاو لەوانەیە چارەسەری بکەین تا بەدی فترێک ئاوێکی طبی دروست کراوە بەعزێ نانۆ تەکنەلۆژی ئەمانە بە نەخۆش زۆر ئیسفادەی لێ کرد بەڵام ئێمە لە زمنی عیلاجەکەش دەرمانیشمان نیە پێ life style ی ئاو خواردن ما زۆر بکەن زۆر باشە کەواتە کرێ بڵێم جیاوازە لە سەر ئێشە و لە شەقیقە هەم لە بۆ ژیانکردن هەم بۆ بە بڵین وەرگرتنی دەرمان هەم بۆ سەردانیکردنی پزیشک ئەمانە هەردووکیان دوو بابەتی زۆر جیاوازن یاخود لە هەردوو حاڵەتەکە ئێمە پێویستە ڕێنمایی پزیشک وەرگین سەردانی پزیشک بکەین و بتوانین خۆمانی بە هەر شێوازێک بەلا ڕزگار کەین. بێگومان بێگومان یانی ئێمە هەر شتێک حەتا بۆ life style بە چ جۆرێک تەعامول لەگەڵ ئەو نەخۆشیە بکەین تەبعەن هەموو نەخۆشیەک جۆرێک مەسەن تۆ زەختێ ئەبێ خوێ کەم کەیتەوە ڕاستە چەوری کەم کەیتەوە جەڵتەی هەیە. خوێ و چەوری هەردووکی بێ کەم کاتەوە تێگەی چۆن نانی سەوزەوات زۆر بخۆ حەسەب جۆرەکەیە life style ەکەی بێ دکتۆرێک مەسەلەن نەخۆشێکی شەقیقە ئەو خواردنانەی من ناڵێ هەموو لە خۆی بگرێت جا چی بۆ ئەمێنێتەوە لەوانەیە یەک دانەی بە ئەو نەکەوێ من بە عام ئەڵێم لەو کاتەی کێت بۆ لام نەخۆشەکە و زۆر بێتاقە لە مانگی یەکەمە تقریبا هەمووی لێ ئەگرمەوە بە تایبەتی ئەگەر دڵنیا نەبێ کامی خراپە و کامی خراپە دوای مانگەکە ئەڵێم یەکە یەکە دەستی پێ بکەرەوە یەکە یەکە مەسەن هەموو ڕۆژێک کە حەزت لە ماسە و لە ژیانتانە هەموو ڕۆژانە قاپێ ماست بخۆ لەو هەفتەیە ئەگە گۆڕایت و سەرێشەکەت بە مەعنای خەتای ئەمە دوای ئەوە دەستکە بە مۆزەکە دوای دەستکە بە نەستەلەکە دوای دەستکە بە چەرەزاتەکە بۆ بزانی کامەی بە تۆ ناکەوێ پشکنینی خوێنی نییە بیدۆزینەوە هەنی وەکو حەساسی خوێن نییە و ئەلەرجی و شتی وا هیچ شەقیقە پشکنینمان نییە بە خوێن بیدۆزینەوە کامە خراپە دەست خۆش بەو هیوایەم کە بینەرانمان سوودیان لە تەواوی زانیاریەکان وەرگرتبێت دکتۆر گیان سوپاس بۆ تۆ شەڤین جامێ شێوازی تاکۆکەمان خێرایی بە بینەران زۆر باشە شێوازی تاکۆکە سنگی مریشکمان بەکارهێنا لەگەڵ کۆمەڵێک بەهاراتە و بە هەمان شێوە من ئاماژەم بەوەیە کە هیچ سۆسێ بەکار نایەنم تۆ لە سەرەتاوت تەماتە و کۆمەڵێک کەرەستە دوت من هیچی بەکار نام لەبەرەوەی من ئەم تاکۆیەکی جیاوازە ئەم مقەبیلاتەی کە دروستم کردووە لە هەمان کاتەوە وەکو سۆسێکش بەکاری هێنم بۆ تاکۆکەم تاکۆکە و لە زۆر سەرەتاوە حەزم باشە کرد ئاماژەی پێ بکەم. مقەبیلاتەکەش پێکهاتووە لە هەنار و مایۆنیز نەعنا و مایۆنیز و ماست تەواو. زۆر زۆریش تایبەتە بێگومانم دکتۆر گیان فەرموو فەرموون. تامی خواردنەکانی شێف بکە بزانە چۆنە و دواتر ڕەئی خۆشمان پێ بڵێ جا من قەبیلاتەکە خۆم بزانم تامی چۆنە و بێگومانیشم کە زۆر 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 تایبەتە. شەکرم بەکار نەهێناوە دکتۆر پشتم بەستۆ بە شیرینی ئەنەناسەکە. تامی چۆن بوو دکتۆر؟ flavor ی نەکەیەکی تایبەتیە. نەکەیەکی تایبەتی هەبوو بە ئەناناسەکە دروستی کردووە شێف. زۆر شیرینەکە زاڵ نییە بەسەریا. نەخێر. ئەناسەکە ناو بەناو ئەتەقێ ناو دەمم. تامێکی جیاواز بوو بۆتەوە نییە؟ محەلەبیەکی جیاواز بوو یانی هەوڵماندا شتێکی جیاواز ئامادەکەین بۆ. سوپاس شێف گیان. معتاد نییە ئەوەی خۆشە گۆڕانکاریە. بەڵێ. ڕاستە. شێف ماندوو نەبی سوپاس بۆ تۆ. دکتۆر گیان سوپاس بۆ تەواوی زانیارییەکانت بەو هیوایەم کە سوودمان گەیاندبێ بە تەواوی کەسانەی کە ئەگەر ڕۆژانە تووشی سەر ئێشا بن یاخود ئەگەر شەقیقەشیان هەیە سوپاس بۆ تۆ دووبارە بەخێر بێی سوپاس بۆ ئێوە ماندوو نەبن. بە یارمەتی هاوکارانم سێوی سەوزی ئەم ئێوارەیەشمان پێشکەش کردن تا بە یەکگەیشتنەوەیەکی تر تەندروست باش بن ماڵتانە داوەزان بێ و خواتان لەگەڵ.